تەواری سێمی گفتوگۆکان مان دەست پێ دەکەین بازەوە دەکرێت کە بەپی نووسراوێکی وەزارەتی دەرەوەی عێراق کە میدیاکان بڵاویان کردوێتەوە بازەوە دەکات کە هەم ئێران و هەم تورکیا لە ڕێگەی دروستکردنی بەندا و گۆڕینی ڕێڕەوی ئاوەکان بەشە ئاوی عێراق کەم دەکەنەوە کامشکاریگەری لەسەر ئابووری ئاوی عێراق بە شێوەیەکی گشتی و واروەها کرتی کوشتوکاڵی و چەند سێکتەرێکی دیکە دەبێت کە پشت بە سەرچاوە ئاویەکان دەبەستێت جا لەم کاردانەوەیدا عێراق دەیەوێت لە ڕێگەی گفتوگۆ و دانوستانەوە کێشەکە چارەسەر بکات واگەر بێت و گفتوگۆ و دانوستانیش چارەسەریم کێشەیە نەکات چەند هەنگاوێکی دیکەی یاسایی دەگرێتە بەر جا تایبەت بە کاریگەریەکانی گرتنەوەی ئاو لەلایەن تورکیا و ئێرانەوە لەسەر هەرێمی کوردستان واروەها هۆکاری چارەسەر نەکردنی ئەم کێشەیەکە ماوەیەکی زۆرە بەردەوامی هەیە زۆر بەڕێز خاری سلێمان سپۆری بواری ژینگە و چالەکوانی بواری ژینگە لە ڕێگەی سکایپەوە لە کەنەداوە میوان دەبێت کاک خالید سپاس بۆ ئامادەبوونت ئەم کاتت باش بێت سڵاوت لێبێ بە شێوەیەکی گشتی و هەنگاوانەی کە ئێران و تورکیا دەیگرنە بەر بۆ کەمکردنەوەی بەشە ئاوی عێراق و هەرێمی کوردستان چ کاریگەریەکی لەسەر ئابووری ئاو یاخود سامانی ئاو لە عێراقدا جێهێشتووە سپاس بەیانی وەش باش بەڵێ هەڵبەت کاریگەریەکان چەند ساڵێکە ڕوونن چونکە ئەو ژمارە بەنداوە زۆرەی کەوا لە هەردوو وڵات بنیاد نراون بوونەتە هۆی کەمکردنەوەی ڕێژەیەکی زۆر لە ئاو لە هەردوو ڕووباری بەتایبەتی لە هەردوو ڕووباری دیژلە و فورات هەڵبەتە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەسەر هەردوو ڕووبارەکە ژمارەیەکی ئێجگار زۆری بەنداو لەلایەن تورکیاوە بەنداوی زەبەلاحیش لەلایەن تورکیاوە دامەزراوە لەلایەکی ترەوە لەلایەن ئەو چڵە ڕووبارانەی کەوە لە ئێرانەوە ئەرژێنە ناوخاکی هەرێمی کوردستان و عێراقیشەوە لەوێشەوە دیسان نەک تەنها بەنداو دامەزراوە ئێران هەڵساوە بە گۆڕینی ڕێڕەوی ئاوەکان لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر ئەمە کاریگەریەکان یەکەم شت ئەوەیە تەوان بۆتە هۆی کەم ئاوی لە عێراقا دووەم ئەتوانم بڵێم دووەم دیاردەی بەرچاوی ئەم کەمبوونەوەیە ئەم بەنداوانە ئەوەیە بۆ ئێستا زۆنگاوەکانی باشوور عێراق وشکیان کردووە ئەمانەش لە کۆتاییە ئەگەر بێت و بەتەواوەتی ئێستا وشک بکەن و ئاویان تیان نەمێنێ ئەمە ئەم شوێنانە چونکە بە هەزاران ساڵە ئەم شوێنانە داپۆشراون بە ئاو لە کۆتاییە ئەبنە سەرچاوی خۆڵبارین چونکە ئەم شوێنانە بریتین لە خۆڵی ورد بریتین لە موادی کیمیاوی بریتین لە سەرچاوەیەکی خۆڵبارینی زیاتر لە عێراقا بەڵبەت ئێمە باسی کشتوکاڵ ناکەین باسی ئابووری ناکەین باسی ژیانی خەڵک ناکەین باسی ژیانی ئەو کەسانە ناکەین کە بە شێوەیەکی ڕاستەوخۆ بەسراوە بە ڕووبارەکانەوە تەنانەت باس لە هەندێ شار ئەەکەین ینی هەندێ شار لە عێراقا ئەگەر بێت و ڕووبارەکان بەم شێوەیە کەم بێتبنەوە شارەکان ئەکەونە ژێر هەڕەشەی نەمان و ڕەوکردنەوە بەڵێ کا خالید ئەگەر باس لە لایەنە نێودەوڵەتیەکەی بکەین بۆ دابەشکاری ئاو عێراق ئەتوانێت چی بکە بۆی کە لە ڕووی نێودەوڵەتیەوە بتوانێت ئەو مافەی خۆی بەدەست بێنێتەوە یعنی ئەمە مافێکی دراوسێتیە کابێ ئەو ئاوە بەشی عێراقیش بنێردرێ بەڵام ئێستا بەشەکە زۆکەم بۆ تۆ عێراق ئەتوانێت لە ڕووی نێودەوڵەتیەوە چی بکە کام یاسای پشتگیریەکە خۆی بە لەو خاڵی کۆتاییەوە دەست پێ بکەین جنابێت ئاماژێت پێکرد ئەوش ئەوەیە مەسلەی دراوسێتی لێرە بەڕاستی مەسلەکە مەسلەی مافە چونکە یاسای دێوڵن نێودەوڵەتی لە ڕووی ئاوەوە بەتایبەتی لەسەر ڕووبارە نێودەوڵەتیەکان چونکە ئێمە ڕووباری نیشتیمانیمان هەیە و ڕووباری نێودەوڵەتیشمان هەیە هەردوو ڕووباری دیژلە و فورات ڕووباری نێودەوڵەتین چونکە بە وڵاتێک زیاتراتیپەڕ یەک گرفتەکە لێرەەوە دەست پێکات تا ئێستا وڵاتێکی وەک تورکیا بە هیچ شێوەیەک دان بە ئەوەیە باوەیان نانێک کە ئەمانە ئەم ڕووبارانە و ڕووباری نێودەوڵەتین وەک ڕووباری نیشتیمانی تەماشایەکە ئەمە خاڵێک خاڵێکی تر ئەوەیە کە ئەوژ زۆر گرنگە ئەوەیە دیژلە و فورات دوو حوزی جیاوازن
يعني دو ايكوسيستم جيوازي بلام تركيا تا استا ايوه لبيناسا كان خويا ايوه وك يك حوز تماشا يركا امش خالي كتري ناكو كيكانا عراق هلبت اتواني بنابا بريبو دادگاين دولتي بنابا بريبو نتو يك قبلو كان عم ليريا توشي گرفت يكبه گرفت اكي چيه؟ گرفت اكي اوه يكا ريكوتني كي كناوي اتفاقي اطاري اوا نتو يك قبلو كان ريكي داينا و دور بيزوري ولاتان امزايان كدوا تركيا امزاي لسر امر ريكوتني نكوتوا نكردوا كم يجوكي اقريتو بو صالي 1901 ليروا تركيا ملزم نية بقوي مثلا داخوا زكان عراق جيب جيبتا اما ايكي كالبتا خاضي كتري قرفتك لكوية لتمالي عراق هاي تنها صالة عراق أم مثلي أم فعلي شجوي خصوة هرسر وزيراني كي عراق شو بو إيران بو إيرانيا يعني بو تركيا إيران هر ولا من من شتك في علم صالي 2021 إلى كان بوزيري سرتشا درامة عربي كان العراق كوت وتي إيران ولا ما نايتو أوين في وسط بتركيا تركيا نك ولا ما نايتو تركيا ولا ما نايتو بلام بشوي كي لود برزانه ولا ما يتوا ويان بشوي كي قالت فكرتن بنمونه مصطفى كاظمي شو بتركيا بدو قصوتيان هنا مشكله مانيه مشكله او من كوتاي بي هنا بلام اما راسني بو شو كهيج تغزي كي انت كراونيا ك ك جزكان كوتاي بي هنا صالي 2007 حيدر عبادي شو بتركيا اردوغان هرب قالت فكرتن او بي وتي هو واز لبيناسا كلينيا دولتي بينن واز لو بينن باش وايا ديجل فراد روبارينيو دولتي او ايمين دياريا كان تشيب كانو تشينا كت بالي كاك خالي ديارا لكوبونا وكاني بيشتا واروها بدوادا تشونا كاني إيراق بو پرسی گرتنوی او یا خودگارینی ری روکانی او کاریگری لسر عراق یکی گلا ولامکانی علی رضا گونهی که بالوزی دروی ترکیه لیران باسی لوا کردوه که یکم ترکیه پیویستی با آوا و دومیش عراق سیاستی با کارهنانی سیاستی که دروز نیا اما جوای کردوه که منصور تربن لسر گرتنوی یا خود به درندانی سرچاو او یکان و نردنیان بو هرمی کردستان و عراق اما تکریه بلی پاساوی که درسته یا خود جوری کل سیاست کردن؟ من لید نشارم و هر دو تویته که سفیری ترکیه هم لبغا بینی و امش به هیچ شیوه کشان یعنی اوانی دفاع کردن یعنی پارزگاری کنی لو کسانه سکان سر لبر برگری کردن لسیاستی نان روای ترکی بلام ایم با وک خوما باسیلی بکن من دو تارم لسر اما بوا کدونی بلا بوا تو پیشتریش هر وتاری پیشتریش هر لسر اما بوا لسر اما بوا نو نشانه که اوه یک جیان لتنش اوی پیس اوه عراق یک یک لگرفته هر گرین ترکی کانی عراق اداره دانی کی خرابی سرچاو اوی کان لروی کوه امس ام او او برعاوي كهيه بشوي كي خراب اداره ادريد لروي كشتو كهلوه لروي بشيسازيه و لروي خواردنه و بو خواردنه و بس بو خواردنه و همو اوانه بشوي كي خراب اداره ادريد يكي نمونه كي بچوك تأمية كملكم زوربي زوري شاركاني باشور عراق بقرعهم اوش اويا لزور شارع لبروي نفوذ يعني لبروي خلق سياسي كان فاقشتي أنا كان سيرك إلى شونك برنج برهمين مرزها هي بله إيوه خوش عن باش زمان تمرزة بيوسي برجي كي زوري أوا بله من لشاركي خوار أوا نوا خلق كتي نون توات اللي ريا نعدالة فيها يعني اللي ريا خراب خرابي إدارة دان هي بله أما يك خالي كتير زور زور جرينجا أيش أوي أمره عراق هرچی آوی او روی شارکان هیا ارجن نو او سازگارکان هوا یکی اگلو نمونانا لبغا لناوچه روستمیه کن روباری دیاله هیا هرچی آوی پیسی بغا هیا اگر نرجت اویشوا
او با اتومبیل نقل کنو ابن ناو رودار کوا همش دي سنه دزدريجي کی راست خو یې بسر سرچاو امریکا باش کا خالد من دوا پرسیال لبرستکم اتوانیم بلین کا اما چند پیوسته بوی که اولاتانه سرچاوی آویان هیو دین ناو عراق و تو این بلین ده اون ده پیوسته با عراق و بوی که بدریجایی ام چند ساله که مترسی کم بونوی او ها بوا بنداوی گنجاو دروز نکراو یا خو بنداوی گوره دروز نکراو بوی که او قلب داتاو و بتوان سود لو سرچاو آوی ور بجیره اما پیدوانی هوکاری که سرچیه؟ بله خوی بر راستی ام پرسیاری جناب دو ولامی هیه یکمیان اویه هر لکونی کنه و دروس کردنی بنداو لعراق با روبرونوی لافاو بود با کم کردنوی زیانکان لافاو بود چون که عراق ولاتی که بی او نبود بس لروی میجویه و باسه کن لدوائی ام سرت ام بناوانه بون سرچاوی پشتوکالو بون سرچاوی برهمینانی وزه ام لدائکا لایکی تر و ام است به هوی کاریگریکانی گرانکاری کشوه و آوا لبردم لین آلانگاری کی تریان ترای او آلانگاری چی اوش اویه به هوی گرمی و تنانت بنداری تقلیدی کن باوی نماو بو چون که رژی کی زور او ابی به حال دوات ابی چاره سری تر هلی ابی بیرکنوی کی نو هبیت بو گلدانوی او بله اوش لس آستی لوکالیه بو نمونه هر ناوچه یک بپی پیداویستی خوی بنداوی جه دا پشراو یعن بابلی نیو دا پشراو در جه زویه بپی بو چونکه دری خست ایما امرو دا عراقا لناوچه که یا بس دویا کن استو تا کتایی سده 21 لی گرمد دو اونی استا زیادتر یعن کمتر برزه بکر بله اوکاتر اوکا همویه بیده حالا وی ابی بیر کنوی کی تازه هبه بو گلدانوی او بو دست خوش عبوری دس او بله زور سپاس بو برس خالی سلیمان که برس یعن روشنامنوس و لیکولر و پسپور لبواری جنگه سپاس بوی که لکنه داو لگلمانوی